مەسعود بارزانی و دکتۆر بەرهەم ساڵح لەگەڕی سێمی ململانیەکەیاندان ململانەیە کە هۆکارەکەی شاراوەیە و هەر جارە و هۆکارێکی لاوەکی دەخرێتە ڕوو کە بۆ چاودێران بڕواهێنەر نییە. جارێک بارزانی و جارێک بەرهەم ساڵح یاریەکەیان بردوێتەوە و کوردوتەنی ئەم جارە یاری ورەورەکەن. دکتۆر بەرهەم ساڵح سەرۆکۆماری یاسای عێراق کاندیدی یەکێتی نیشتیمانی کوردستانە و هەم خۆی و هەم حیزبەکەی مەبەستیانە بۆ جارێکی تر ببێتەوە سەرۆکۆماری عێراقی فیدراڵ. پارتی بە هەموو توانایەوە هاتوۆتە مەیدان و دەیەوێت بە هەر نرخێک بێت ڕێگە نەدات بەرهەم ساڵح ببێتەوە سەرۆکۆماری 4 ساڵی داهاتووی وڵات. مەسعود بارزانی سەرۆکی پارتی خۆی سەرپەرشتی ئەو هەڵمەتە دەکات کە لە دژی دکتۆر بەرهەم دەستی پێ کردووە و مەبەستێتی ئەو شەڕە لە دکتۆر بەرهەم بباتەوە و دەستی بە زەویدا بدات. ئەم یاریەی نێوان بارزانی و بەرهەم ساڵح یاری یەکلاکەرەوە و کوردوتەنی یاری ورەورە، چونکە لە دووخولی ڕابردوودا جارێک بارزانی توانیوێتی یارێکە بباتەوە و جارێکیش بەرهەم ساڵح بە توندی دەستی بارزانی بە زەویدا داوە. لە ساڵی 2014دا هەروەکو ئێستا ململانەیەکی توند هەبوو لەسەر پۆستی سەرۆکایەتی کۆمار و بەرهەم ساڵح وەک کاندیدی حیزبەکە خۆی ئامادە کردبوو بۆ چوونە سەر کورسی سەرۆکایەتی. بەڵام پارتی ئەو کاتی ژێڵی سووری هێنابوو بە ژێرناوەکەیدا و یەکێتی ناچار کرد چەند کاندیدێکی تریش بنێرێتە پەرلەمان و لە نێو فراکسیۆنە کوردیەکان یەکێکیان هەڵبژێرن و پێکەوە پشتیوانی لەو کاندیدە بکەن کە دەنگی زۆری نەبەدەستهێنێت. بەشێک لە سەرچاوەکان و چاودێرانی دۆخی ئەو کات دەڵێن پارتی و بارزانی لەگەڵ دکتۆر بەرهەم ساڵح گەیشتبوونە لێک تێگەیشتن و بەڵێنیان پێدا بوو لە نێو فراکسیۆنە کوردیەکان دەنگی خۆیانی پێبدەن. بەڵام دوای ئەنجامەکان واکەوتنەوە کە دکتۆر بەرهەم ساڵح نەیتوانی دەنگی پێویست بەدەست بێنێت. پارتی لە ژێرەوە بە هەموو توانایەوە لۆبی بۆ دکتۆر فواد مەحسووم کرد و دەنگی پەرلەمانتارەکانی خۆی پێدا و لەگەڵ یەکێتی کردیانە کاندیدی هاوبەشی کورد و لە نێو هۆڵی پەرلەمان توانیان نازناوی سەرۆککۆماری 4 ساڵی بۆ بەدەست بێنن. شارەزایان و چاودێران پێیان وایە پارتی یاریەکی شارەزایانەی بەرامبەر دکتۆر بەرهەم کرد و پەرتەوازەیی و لاوازی نێوماڵی یەکێتیان قۆستەوە و توانیان درست بخەنە نێو ئاراستە جیاوازەکان و توانای بڕیاردان یان قورس بکەن و لە نێو فراکسیۆنە کوردیەکانیش بابەتەکە یەکلای بکەنەوە بۆ ئەوەی ئامانجی خۆیان بپێکن. 4 ساڵ دوای ئەوە و لە ساڵی 2018دا جارێکی تر یەکێتی دکتۆر بەرهەمی کاندید کردەوە بۆ پۆستی سەرۆکۆمار و وەک تاکە کاندید ڕانگەیان دیسانەوە پارتی و خودی بارزانی کەوتنەوە دژایەتی و ناڕەزایی بەرامبەر بە دکتۆر بەرهەم و بە یەکێتیان وت بە هیچ جۆرێک ڕازی نابن بەرهەم ساڵح بچێتە سەر کورسی فەرمانڕەوایی وڵات. یەکێتی گوێی بۆ داواکانی پارتی نەگرت و سوور بوو لەسەر سەرخستنی کاندیدەکەی و پێداگر بوو لەوەی کە مافی خۆیەتی هەر کەس بکاتە سەرۆککۆماری 4 ساڵی داهاتوو. پارتی جارێکی تر هەمان سیناریۆ و شێوازی دیاریکردنی بۆ کاندیدەکان خستەوە بەردەمێکێتی و مەبەستی بوو دیسانەوە لە نێو فراکسیۆنە کوردیەکان بە هەڵبژاردن کاندیدەکە دیاری بکرێت. بەڵام یەکێتی ڕەتی کردەوە و نەچووە ژێرباری داواکانی پارتی و بارزانی بە فەرمی و لە ماوەی 24 کات ژمێردا کاندیدێکی تایبەتی خۆی ڕەوانەی بەغدا کرد و بە یەکێتی و بەرهەم ساڵحی وت ئیدی کاتی ئەوەیە خۆم یاریەکە یەکلای بکەمەوە و سەرۆککۆماری 4 ساڵی ئایندا دیاری بکەم. فراکسیۆنە کوردیەکان بە پەرتەوازەیی و بە دوو کاندیدی جیاوازەوە چوونە بەردەم دەستەی سەرۆکایەتی پەرلەمان و دەنگی ئەندامانی پەرلەمان. سەرنجام دکتۆر بەرهەم ساڵح بە جیاوازیەکی زۆر توانی سەر بکەوێت بەسەر کاندیدەکەی بارزانیدا و پشتی بارزانی لە زەوی بدات. يكون المرشح الفائز هو الدكتور برهم صالح قاسم رئيسا لجمهورية العراق. ئەم سەرکەوتنەی بەرهەم ساڵح پارتی تەواو نیگەران و تووڕە کردو بۆ ماوەی 2 ساڵ بە تەواوی بایکۆتی پەیوەندیەکانیان لەگەڵ کردو هیچ مامەڵەیەکیان لەگەڵ نەکرد. سەرنجام ڕووداوەکانی عێراق و هەرێمی کوردستان وایان خواست کە لە هەولێر فەرشی سووری بۆ ڕابخەن و پێشوازی لێ بکەن و لەسەر داوای ئەو چەند جارێک کۆبوونەوەی سەرۆکایەتیەکانی هەرێم و حیزبە سیاسیەکانیش بەڕێوە بچێت. دروستبوونەوەی ئەم پەیوەندیانە ئاهێکی بە بەردۆخی سیاسی هەرێمدا هێنایەوە
و چاوەکان هەموو لەسەر ئەوە بوون کە چیدی ئەو ململانێتوندە نەمێنێت کە لە نێوان بارزانی و بەرهەم ساڵحدا هەبووە بەڵام بۆ جارێکی تر و لە دوای هەڵبژاردننی 10 ئۆکتۆبەری ساڵی ڕابردوو کە یەکێتی باسی لە کاندیدکردنەوەی دکتۆر بەرهەم ساڵح کرد جارێکی تر پارتی و بارزانی نیگەران بوونەوە و دژایەتی خۆیان بۆ ئەو کارە یەکێتی ڕاگەیاند و هەموو هەوڵێکیان خستووەتە گەڕ بۆ ئەوەی ناوبراو نەبێتەوە کاندیدی یەکێتی. هەر لە سەرەتاوە تا ئێستا پارتی چەند هۆکارێکی باس کردووە بۆ ئەوەی ڕێگە نەدات دکتۆر بەرهەم ساڵح ببێتەوە سەرۆکۆماری 4 ساڵی داهاتوو کە دیارترینیان لای پارتی ئەوەیە بانگەشەی ئەوە دەکەن دکتۆر بەرهەم ساڵح هۆکاری لە دەستدانی 2 کورسی پەرلەمانیە لە پارتی دیموکراتی کوردستان و پێیان وایە بە هەوڵی ناوبراو ئەو 2 کورسیە لە پارتی وەرگیراوەتەوە و دراوەتە یەکێتی. ئێستا پارتی هۆشیار زێباری کاندید کردو بۆ پۆستی سەرۆکۆمار و یەکێتیش دکتۆر بەرهەم ساڵح ململانەی توند و هەندێک جاریش گرژی لە نێوان هەردوو حیزبدا ڕوو دەدات لەسەر داهاتووی ئەو پۆستە و ئەو کەسەی کە شیاوی ئەوەیە ببێتە سەرۆکۆماری عێراق بۆ 4 ساڵی داهاتوو. بەرهەم ساڵح خاوەنی پەیوەندیەکی باش و بەهێزی ناوخۆیی و دەرەکیە و پژ ئەستور بە توانە و لێهاتوویەکانی با پشتیوانی حیزبەکەی خۆی ئامادە کردووە بە ئیرادەوە ڕوبەڕووی پارتی و بارزانی ببێتەوە و پارتیش پژ ئەستور بە ڕێکەوتنەکەی لەگەڵ سەدر و حەلبوسی و هاوپەیمانەکانی خۆی سازداوە بۆ بردنەوەی یاریەکە لە دکتۆر بەرهەم ساڵح ئەگەرچی ژمارەیەک لە کەسایەتی تر چ لە نێو هێزە کوردیەکان و چوە کاندیدی سربەخۆ خۆیان ئامادە کردووە بۆ چوونە نێو ململانێکەوە بەڵام چاوەکان هەموو لەسەر پارتی و یەکێتی و هەردوو کاندیدەکانیانە بۆ ئەوەی بزانن ئاخۆ گەڕی سێمی یاریەکەی بارزانی و بەرهەم ساڵح بە بردنەوەی کامیان کۆتایی دێت.